ئاخ ئاخ داخ داخ ئۆف ئۆف. چی؟ ئەوە لە کوێیە؟ چی لە کوێیە؟ ئەی نازانم بۆ چی بوو؟ ئەو چیە وا خۆفە و قسانە؟ ئەو خۆفانە مەم بە گاڵتەیە. ئەها ئەها کەسمان قەدری ئەو باوکەمان نازانی. ئەوە زانی چ فەیلەسوفێ بوو، چ شاعیر نووسێ بوو، چ قسەزانێ بوو. ئا ئەوە قەدریمان نەزانی. کوا یەکێ لە فەلسەفانش نازانم شتی وام نەبیستووە من باوکم فەلسەفە. جا خۆ بیلێمە توێنەوە جا بۆ خۆتان ڕاگرن بیلێم ها بۆت باس کەم بەخوا ڕۆژێکیان دانیشتووە لەگەڵ نازانی ئەوی چی تۆ سەیری کە ئینسان وەرە بیر لە چی بکەیتەوە وەرە چی بزانی ئەوی تەنکی گەورە ئەوی زیاترێک لێ لە بچووک ئەها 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 وەڵا ئافەرم. یان ئەوی چی تۆ لە هەمووی موهیمتر ئەوی ماسی چاوی ناتروشێنێ. تۆ وەرە ئینسان تۆ وەرە ئینسان تۆ دیقەتی چی بێ چای ماسی ئەخ چای ماسی ئەوە نابێ تۆ سێ دیقەتی چی بێ تێگەی ڕۆژێکیان نا لەگەڵ یا بەساوم هات هات هاتن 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 وەڵا گەیشە بەردەمی ئێمە و باوکم ڕایگرت بەخوا گەڕا کامەی خڕ و خەپان و شتی شاز بوو تێگەی دەستی خستە سەر وتی ئاوم بۆ داگرە. عەیبە بلە ئەو قسانە وە چیە ئەو قسانە ئەکەی؟ ئەرێ ماڵتان بە قونە جوێ بە غەڵەت تێگەن خۆ مەبەستم ئافرەت نیە ئەی. مەبەستم شوتیە باوکم زۆر حەزی لە شوتی بوو تێگەی دایمە ها دایمە ها شوتی ئەکڕی و ئەیهێنا بیرتانە زۆر شارەزایی بوو لە شوتی ئیتر حەزی لە شوتی وتی زۆر شوتیەکم بۆ شارەزا داگرێ بوو ڕاشتە ئەرێ جاران وەڵا. شوتیە سورم نەخواردوە لە ماڵم. بە حەیسیەتم یەک دانەی کە نا نایگێڕمەوە کاکە نایگێڕمەوە تەحەموول بەخوای ناکەم ئەخ دە نا ناتوانن. هەموو جارێ ئەیوت هەر ئەڕۆیت و نایگەیتێ من تەبعەن بە ئافرەت تێگەیشتم من زانیم مەبەستی ژن و شتی وایە. ئەی چیە؟ چی بێ باشە؟ چی؟ سێبەری خۆی. ئەی مع ئەها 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 ئینس ئەها تۆ سەیری کە. کورە جا یەک شتی تر لە هەمووی مهمتر ئەمە دوعاکەم جارێ خۆم بیرم نەکەوێتەوە چونکە بیرم کەوتەوە تێک ئەچم. ئەوی چی باشە؟ ئەوی بە سەیارە بە سەرعی بڕۆی بۆ ئەزمەر زۆر لەوە زووترەکی کە بە پێ ڕۆی. تۆ وەرە ئینسان یەک شتان با بڵێم خۆ باوکم حەکیم بوو. ناوی حەکیم بوو؟ نا بابە ناوی عوسمان بوو بەس مەبەستم ئەوەیە حەکیم بوو. هەقە قسە جوانانەی باوکم نا بە ئاوی ئاڵتون بنوسرێتەوە بە دیوارا هەڵواسرێ. کورە دە لاچ وەڵا بە ئاوی زەرابیش بنوسرێتەوە گوناحە. ئەوە کەی قسەیە ئەوە کەی فەلسەفەیە وەڵا تەنکی گەورە ئاو زیاتر ئەگرێ لە تەنکی بچوک ماسی لە ئاوا چاو ئەنوقێنێ بە سەیارە خێراتر ئەگەیتە ئەزمەڕ کورە دە لاچ بابە دەلا. ئەخە تۆ نایزانی تۆ ئەمە ئەمەوە تێیانی ئەزانی ئەمووی ئەوە هەمووی شتە. ئا بەڵێ بەڵێ وەڵا زۆر زۆر شتە. ئای باوکە گیان ئای باوکە بیرتانە کە چوین بۆ سەیرانەکە ها ئا عەلی بەنا گوێم لێ بوو یەک شعری جوانی وت بەسەر نارینە ها کۆنە خۆشەویستەکەی تێگەی ئای باوکە گیان ئای باوکە گیان تا بە ئارامی دانیشتوون و بە قاچاخ هاتینەتەوە ماڵەکە هەر تۆمان نەقسە ئەوەتا دانیشتوین و لە شەق و زلەکانی تۆمان کەمە هەر تۆم نەقسە. ئەوەتا بە ئارامی دانیشتوین و بێتاقەتین، بەڵام لە درۆ و فشەکانی بەکرمان نەقسە. وەستا وەستا برا سێ تەلەفونەکە. هەڵی نەگری. هەڵیگرە. هەڵی نەگری. هەڵیگرە. هەڵی نەگری. هەڵیگرە. هەڵی نەگری. هەڵی. هەڵی نەگری. هەڵیگرە. هەڵی مەگرە. هەڵیگرە. هەڵی مەگرە. دایخستەوە. ئەرێ تۆ ماڵ ئەبێ هەر بە قسەی منەوە قسە ئەکەی. دە وەڵا هەڵی مەگرە. هەڵیگرە. ئەرێ هەڵی مەگرە. دایخستەوە. دایخستەوە؟ دە هەڵیگرە. هەڵی مەگرە. باشە بۆ واکەن دە با بزانین باوکم چی لێ هاتووە. چی لێ هاتووە؟ هیچی لێ نەهاتووە. عەیبی چیە باوکم عەیبی هەیە بەخوا قەت هیچی لێ نایەت. هەڵی بڕە خاتوو لەسەر خۆ. عەزێتی مێ عەزێتی مێ. کاک لەسەر خۆ ئەی دەقێ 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 دەقێ. پێڵاو مێنە. کورە ئاخر نابێت چۆن بەپێی پەتی. بێنە. مەکە. تەواو. تەواو. ڕاست. ئەی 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 قازم. هێواش هێواش. قازم بگرە. ئەی پەلەم لێ مەکە بەکر پەلەم لێ مەکە. باشە کاکە دە باشە خوا چۆن گیرم خواردووە. هەڵی بڕە. بڕە دێش. مناڵ چی لێ کرد؟ پەلەی لێ مەکە. خوا حافیز نەخۆشمان پێ. دانیشە داینە داینە کاکە دانیشە. وەرە چیم لێ شلیکە شلیکە دەی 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 دەمەکان ڕاکێشا. کاکە دانیشە. دەی دەی دەی. لەسەر خۆ بەکر بەرم نێ. نانە بەر نایە. دەی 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 برێک ڕاکێشا. دەی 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 دەی. ماڵێ بە قوڕێ. یەخەمبەرەکە کو کاک من کوشت. بەو کەڕ. ماڵێ بە قوڕێ. ژانێ بردە ناو دڵمەوانێ بەکر. وەش کە قورسی. کاکە گیان. قورسی. عەزێتێ بوو؟ عەزێتێ هەبوو؟ ئەرێ وەڵا لە ئەخیر لەحزەکە دانیشتم خەریک بووم. خوا. کاکە گیان دەی ئەخوا ئەڵێ چی تۆش. ئاخە مەعقولە من تا کەی لێرە بین ئێستا چیم لێ کەم؟ وەڵا ئیتر ئێستا گەر ئەی تۆ حەزەکەی. نەوت پارک. ئێ باشە وتم پاک بەڵام قابیل ئەمشەو لێرە بمێنینەوە ئای وەرە وەرە لەسەر دوو خانووە نەتوانی لە مەتر مڕەبعێکا ئیسراحەت بکەی بەو قاچەوە. ئیشەڵا ئیسراحەت دەکەی ئەڕۆینەوە پەلە مەکە. تخوا مەکە تۆ ئاخر کەس بێ قسە بکە ئەرێ ماڵێ بە قوڕ نەگیرێ تۆ چیو کرد لەو خەسەخانەیە ئەم هەموو درۆیە چی بوو هەر ئابڕووم چوو. درۆی چی؟ من لای قوتبە عوسمان من پیاوی درۆم. کورە قوتبەدین ڕانەوەستا بۆ ئەوەی عەمەلیاتەکەی بۆ کردم. قوتبەدی چییە؟ کورە دکتۆر قوتبەدین ئەوەی کە وتی لە قاچاغا ئیشم کردووە چەند کەسم پەڕاندووەتەوە. کورە بابە تۆ چیتە عەربەت بیر دەچێتەوە ماڵەوە لە کوایە؟ وەڵایی خۆ ڕاست دەکەی. قاچاغچێتی چی؟ کورە بەکر تۆ بە جدی خەریکە ئەخلاقی کوڕەکانی منیش تێگەی. ئەرێ من بۆ ئەخلاقیاتی کوڕەکانی خۆ خۆیان بێ عەمەلن وەڵا کاکە پیاو قسەیەکیش بۆ خوا بکا بەخوا مناڵەکانت تورێ نایەنن زۆر زۆر خراپن. ئاخر بەکریش زیاد لە حەد درۆکە عەیبە بابە عەیبە تەمەنی ئەوە نەماوە. عوسمان گیان من کەی درۆکەم و هەمووی سوعبەتە لەگە خەڵکێکەم. پەیام. بەلێ. ئەو گەمژەیە ڕۆشت باش بوو. تەلەفونێ بۆ پورە ئاسیا بکە. پێی بڵێ بڵێ چی؟ کلەکەمان لە ماڵ کاک حەسی بۆ داناون. زۆر باشە. وەڵاهی بەکر خەریکە لەم خزمایەتیە پەشیمانە بم بابە درۆ عەیبە بەسە بابە. تەلەفونە کاکە وابزانم. ئاخر تەمەنێکی هەیە ئەم درۆیە تەواو. پەیامە. ئەوە دەمزان لە کوێم لە چەتی و. پەیام. چۆنی پورە ئاسیا؟ چۆنی و باشی چی؟ ئەوەی ئەوە لە کوێن؟ بۆچی جوابی تەلەفون نایەنەوە؟ وەڵا پورە ئاسیا لەبەر باری ئەمنی شوێنەکە ناتوام ناوی شوێنەکە بڵێم. باری ئەمنی چیە؟ بەس ویستم شتێکت پێ بڵێم کلیلی درگاکەتمان لە ماڵەکەی بەرامبەرتان داناوە لە ماڵی کاک عاسی. عاسی دراوسێمان؟ ئێ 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 باشە باش باش بزانە دوایی چیتان لیەکەم باش باش کلیلەکانی لە ماڵی عاسی دراوسێمان داناوە سم با بڕۆینەوە. کاک عاسی لە ماڵی؟ لە ماڵەوەم. چۆنی ڕاحەکەم شکور چۆنی قوربان چاجی کاکە بەکر چۆنی ئەحواڵێ؟ ئەو مناڵانەی ماڵە خەزورانم کلیلیان لێرە دانەناوە؟ نەوەڵا کەس داینەناوە. ئەی وتیان لێرە دامان ناوە. نا بەخوا کەسم نەبینیوە کلیل بێنێ. باشە بەقوربان لە خزمەتام بەخێر بەڵام یەک تەکلیفی کەم لە خزمەتام. ئەو سەگە لابەرە وەڵڵاهی گەڕەکەکە تەواو بێزار ئای بێ خەزابی وەڵڵاهی بەبێ سەگ ئیدارە ناکەین ماشەڵڵا کە ئەخوێنێ ئەڵێ ئاواز ئەخوێنێ. کورە دەبڕ بەخوێنێ سەگ چۆن ئەخوێنێ. وابیزە بە کاکە بەکر گیان. عوسمان گیان بۆ دابەزیوی؟ ئەی کوا کلیلەکە وێ نابم بڕۆینەوە؟ کورە کلیلی چێڵە کەس کلیلی دانەناوە لێرە. ئەی پەیام وتی کلیلەکە لە ماڵی کاک عاسیە. ئەڵێ کەس داینەناوە. توخوا مە ژیانە منی تیام وەرە لەسەر دوو ماڵە نەتوانی لە مەترێکا ئیسراحەت بکەی کاک هەستمەوە بۆ ماڵەکەی خۆم. کورە ماڵی خۆت هیچی کاکە ئیلیۆ دەریان نەکردی. با دەرم کەن بە کونە مەرگیە ژیم لەوە باشترە بمبەنەوە ماڵی خۆم هەقتان لێ کاکە. نابێ کاکە گیان چۆنە چی تۆ بۆ ئەوێ بمبەنەوە ماڵی خۆم شێتم مەکە. دە تۆ سەرکەوە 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 لای من دەی سەرکەوە دەی قاچە بەرە ناوە دەی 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 هێواش هێواش وازی لێ بێنە وازی لێ بێنە ئاسیا قاچە دەرکە یاڵا دەی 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 ئەزیەتی مەیە. یاڵا سەرکەوە دەی لاچۆ لاچۆ بەس سەرکەوە. تخوا مە ژیانە تخوا مە ژیانە. بڵێ چی کاکە گیان بڵێ چی بەدەست مناڵەکانتەوە. ئەلو پورە ئاسیا چۆن ئێمە خۆمان کلیلەکەمان بردووە بۆ ئەوێ یەک دەقە هەستی هەستی ها بەڵێ. کلیلەکانی ماڵی پورە ئاسیا و بر بۆ ماڵی کاک عاسی تۆ. نەوەڵا دام بە دەست بلە. بلە بلە. بلە. چیەوە ئەوە چیەوە دەنگە دەنگە؟ بزانم پورە ئاسیا چی ئەڵێ. چیەوە کلیلەکان چیە؟ کلیلەکانی ماڵی پورە ئاسیا بر بۆ کوێ تۆ؟ کلیلەکان؟ ئا. وەڵا کلیلەکان بە منن. ئەی نەموت بیکە ماڵی کاک عاسی. ئاخر بە حەقی قورعان خۆ ئەو ڕۆژە کە چووم ویستم کلیلەکان دانێم بەڵێ وای سەگی لەموو نەموێرا بچم. تخوا بلە بۆ قڵافەتەوە لە سەگە ترسیت؟ نەوەڵا مەسەلەکە ئەوە نییە ترسام بە قورعان سەگە کلیلەکان باشە بێدەنگ قسە مەکە. باشە. وەڵا ئەو گێژە کلیلەکانی لەگەڵ خۆیا هێناوە. ئێمە ئێمە. ئەی باشە ئێستا ئێمە چی بکەین چی بکەین چی بکەین چی بکەین توخوا. تخوا تۆ قسە مەکە. ئەوە پەیام خان تەلەفونەکە. ئا پەیام. پورە ئاسیا ویستم شتێکت پێ بڵێم. باشە و تخوایە و بۆچی شێتمان ئەکەن؟ پورە ئاسیا ئێمە هاتوینەتەوە ماڵی خۆمان هەرسێکمان. خوا بزانە کاکەم چی ئەکات. نازانم پورە ئاسیا بەس هەر حەزم کرد کە ئەو قسەیەو پێ بڵێم. باشە باش ئەڵێ لە ماڵەوەین بڕوا بچینەوە بۆ ماڵەوە. بۆندێ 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 بۆنی خیانەت دێت. ئەوە کێ بوو؟ ئەو کچەی ڕەفیقم بوو. تەلەفۆنی کرد وتی لە کوێی تە چیەکەی. کچی ڕەفیقت ناوی پورە ئاسیایە؟ نا ناوی پورە ئاسیا نیە بەس وتی لە ماڵی پورە ئاسیا هاتەوە منیش وتم بەڵێ. کێ بوو؟ پەیام گوێ بگرە خۆت زانی بلەی براو چەند کەرە لەبەری ڕاستیەکەم پێ بڵێ کێ بوو. قسەکە. پورە ئاسیا. ئەی تەبعەن خۆمان خۆمان زانیمان بەس من حەزم کرد لە دەمی خۆی بیستم چاوە لێ لە بینی دوو برا خوشکەکە خیانەت دروست بوو حەیف ئەتە چۆن ئەم وڵاتە و میللەتە ناو خۆیانە سەر یەکتر ناخۆن ئەتە چۆن دروست نابێ ئادەی واز لەوە بێنە بزانین وتی چی. وتی لە ڕێگای نێینەوە بۆ ئێرە. چی؟ ئەی قوربان سەر سەرواڵایەمانێ ئەی چی خێرا خێرا تەلەفۆنیان بۆ کە بڵاو دوانە ڕۆشتون ڕایان کردووە خێرا تەلەفۆنیان بۆ بکە. پێم و هەرسێکمان لە ماڵەوەین. تەلەفۆنی بۆ بکە. تەلەفۆنێکی بۆ بکە خێراکە تەلەفۆنێکی بۆ بکە. گاڵتەمان بە تۆ کرد وا دەرچوو. ئەلۆ. ئا پەیام چیت هەوێ؟ پورە ئاسیا ئەستی و بلە وەڵا ڕۆشتن ڕایان کرد. بڕوا بچینەوە بۆ ماڵەوە. خواحافیز. باشە پورە ئاسیا گیان. قوڕ بەسەر چی بکەین کاکە وەرە خەتەی پلانێ دانێ خێراکە چی بکەین با ڕاکەین. وەستا بۆم هات. ئادێ. سەیرم بکە زانی چی ئەکەین؟ ئەچینەوە شاخ و داخ. ئەرێ تۆ تۆ تەواوی شاخ و شتی چی بابە گورگ و ورچ و شت و ئەمانە ئەومان خوارد کاکە چی بکەین لەوێ؟ بچینە گەراج. وەرە گەراجی چی کاکە شەش دزێ بم بام فڕێنێ یا شتێ چەقۆی شتێکمان پێ بکا نا من شتێک ئەڵێم. چی؟ من خەباتەکەین لەم ماڵایە چۆڵی ناکەین بڕۆ چینە سەربان. ئەی خواردن؟ خواردن کورە ئەی هێنین هێ چی بکەین؟ نا باشە من ئەچم خواردن و شت دێنم ئەچینە سەرەوە. ئاوا؟ باشە؟ نەوەڵا تۆ پارە بەمە من من خۆم ئەچمە لای کاک فەتاحی کڕم. باشە. باشە بزانم تۆزێ میوە سەوز و شت. قورعان پارەم پێ نییە بلە تۆ بی. ئەی عەمرێ نەمێنێ دەم نەڕۆ. زوو وەرەوە.